ئەڵێ هەر هەمووتان بۆ ماڵەوە نێرمەوە، من پشتم هەیە و پەنام هەیە و ئێوە هەمووتانە نێرمەوە. ئەم وەرەقانە کابرایەک هاتووە ئەڵێ نایەڵم لێرە ئیش کەن لە کاتب عەدلی مەسایەکە. لەوەتەی کاتب عەدلی مەسایەکە کراوەتەوە لە کەرکوکا ئێمە لەگەڵیان ئیشمان کردووە لێرە سوپاس بۆ خوا هیچ کێشەیەکمان نیە ئیجازەمان هەیە هەموو شتێکمان هەیە. کابرا هاتووە ئیسە موافقەی وەرگرتووە ئەڵێ لەگەڵ مدیر عامە تەنسیقم کردووە بە 20 دەفتەر ئەبێ هەمووتان بڕۆنە ماڵەوە من لێرە ئیش ئەکەم بەس خەتمی منیش تەمشیا کرێ لێرە ئەڵێ کەرەڤانێکی هێناوە بێنێتە ناو دایەرەوە. ئەڵێ من لە ناو دایرە ئیشەکەم کەرەڤانەکە باتە ناو دایرەوە لە قانونیشا مەمنوع بێتە ناو دایرە و کەرەڤان. هیچ نووسراوێکی پێیە؟ ئەمە نووسراوەکەی چی؟ ئەمە نووسراوی کابرا هێناوێتی. ئێمە لێرە عەریزە نووسین هەموومان 60 بۆ 70 نەفەرە بین. کابرایەک هاتووە خزمی مدیر عامە عەلەساس ئەڵێ هەمووتان دەرەکەم لێرە بەتەمایە کۆشکەکەی بەرێتە ژوورەوە ئەم کۆشکانەی ئێرە هەمووی لابەرێت. ئەڵێ هەر هەمووتان بۆ ماڵەوە نێرمەوە، من پشتم هەیە و پەنام هەیە و ئێوە هەمووتانە نێرمەوە. ئێمە لێرە هەموومان خەریجین، خوێندکارین، لە زانکۆین، بەتەمایە هەموومان لێرە دەرکە. بە بڕیاری دادگا و بە یاساییش هیچ لە هیچ قانونێکە نەهاتووە کۆشک لە ژوورەوەی مەرکەزا بێت، لە هیچ شوێنەکە ڕێگە پێدراو نییە لە کۆشک لە ناو دادگادا بێت، لە ناو مەرکەزا کۆشکە هەبێت. ئێستا داواکاین لە جەنابی پارێزگار بە هانای هەموو گەنجەوە بێت 60 بۆ 70 نەفەرین، هەمومان بێکارە مێنینەوە، هەمومان بێ ئیشە مێنینەوە، هەر کەسە عایلی لەسەرە، خوێندکاری لەسەرە، ماڵەوەی لەسەرە. کابرا بە پشتیوانی خۆی لە بەغاوە هاتووە ئەڵێ هەمووتان دەرەکەم. کابرا تاجرە، پێویستی بە پارە نییە، هەر لە عینادی ئەم هەموو گەنجەیە هاتووە ئەوێ ڕسقی ئێمە ببڕێت. هیچ نووسراوێکی پێیە؟ هیچ نووسراوێکی پێ نییە کابرا، هیچ نووسراوێکی پێ نییە، تەنها ئەڵێ مدیر عام لە پشتمەوە تەواو. ئێستا کەی دوا بڕیارەکە ئێوە لێرە ڕا- وەڵای ئێمە خۆمان ئەمڕۆ هەموو دادنووسەکان هەموو عەریزەنووسەکانمان بڕیوە، هەموومان داخستووە، هەتا ئەم کێشەیە چارەسەر نەکرێت بەتەمانیمان ئێرە بکەینەوە.